بچینە چ پاستن ئەمن خۆپا کولا دلێوە فەرمو ئەدە ڕۆژ لا تەنابینە ڤان ئاخان دنیا بزۆڕەیە نەب دۆرەیە چەپەرێ مەزەخمە گاپ بگاپ و ڕۆژ بە ڕۆژ ئێش و ئەلەم و برین هەر ژن ژیان ئازادی ترسەمەش ترسێنینە ترس بخۆ کەفیلە سب بە ڕۆژ بە ئاهەنگ نەتەوامە بنەبوو دەنگ نەوی چ چرکن ئەحمەدی خانی هاتن فەیزامەنی لە هەر علم و زانینە هەر پار زەمین بەلا بچابێ سەرا ببین مەشارستانی ئانی ئولبەر وەژی تانی بە ئەرش و پارش بە ئاد و وار بسۆند و قەسەم بە نافێ خودێ بەلا دۆست و دژمن بزانن ئەمێ بسەرکەبن تەقەزەمێ بسەرکەبن دیسا ئەم دیسا تینم بیراتە توی هەلبژێری یێدە بیرەخوا هەفت ڕۆژ مابوودیامە ئاخسۆر دارە هێڤیاگەر دەرێیاوان دەدمە شەو زلامێ بۆ بوسە دەما مرنا ئیپەکەر ئەرێش خۆ دیارە سێ ساڵە دەنگ نایە دایکا گولیستانێ دەبێ کاکەچەمە بێژن چیە ئەقوبەت ڕۆژە شەمیە وایە دایکا من بە حەسرەتە هەستیان کردنە ئەف چاوازەخنیەت دەستێمەش بۆ ژیانێت بن کاڤلا دەبوونە و دە ڕۆژن مینە نادەست برینە ئەون ئاستەنگ لەبەر ژیانێ تم بە دەستی قرشتینن تاڵان و گرتن دەنگێمەش بۆ ئازادی خوەزایە فکرە دارێشینات و تجار نایە کوشتن وا دبن یەک ji بۆ ڕۆژە پێشی بمەرە چەند گاوێ دم باوێ تێکەڤ مالا دێلێمە برێمەکانی دەنگێ خوا دەبە دەنگێمە دەنگێتە ji بۆ نەتاری نەکەڤ توجاری سەر هێویامە باوێ گاوێکی دل غەریبی نەکشین هەم بخوانەتە نکەسی دن لێفەدی نەکە خۆولۆ نەکە ئیرۆ ئەزم توی ئەوی یانی یەکە ناوێمە سەرێکانیە توجاری نەکەتم ئەس نەشکەستە باوەری بنە نەکەتم من دەست بە هێویامە لە تەزرا بۆم کەس نەکە منەت کەکێ من دەست بدە من دەستم پەبێ بێژە دیسا ئەم